لە تەوەری سێیەم و کۆتایی بەرنامەکەماندا باس لە بابەتێکی گرنگ دەکەین، پێداویستییەکی گرنگ کە هەمیشە و بەردەوام لە ئێستادا بەکاری دێنین و بۆتە پێویستییەکی سەرەکی ڕۆژانەمان، بەشێکی زۆر لە کارەکانمان کە پێوەی بەڕێوە دەبن ئەویش بەکارهێنانی مۆبایلە یاخود بەکارهێنانی کۆمپیوتەرە بۆ ئیش و کارەکانمان. جا ئەوەی کە گرنگە چۆن بتوانین مۆبایلێکی وا بکڕین کە زیاتر بمێنێتەوە و هەروەها بە گوێرەی ئیش و کارەکانمان بە گوێرەوی کە چ پێویستمان بە چ جۆرە مۆبایلێکە زۆر کەس هەن کە کەمتر مۆبایل بەکارێنە زۆرێکیش هەیە کە بەردەوام بەکاریێنێت بۆ ئیش و کارەکانی بە تایبەت سەنا و کەسانی کە ئیعلامین هەمیشە بەردەوام زۆر بەکارێن بزانین باشترین پێوەرەکان چین بۆی کە مۆبایلێک تەمەنی زیاتر بێت یاخود لاپتۆپێک تەمەنی زیاتر بێت زیاتر لامان بمێنێتەوە گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز کاک زانا محەممەد شارەزای IT کاک زانا گیان بەخێر کاک زانا زۆر بەخێر بێی. سپاس بۆ ئەم دەرفەتە. خوا بەخێر بێ سپاس بۆ ئامادەبوونی. کاک زانا کە بیدایەت بچینە بازاڕەوە ئەبێت چی لەبەر چاو بگرین کاتێک کە مۆبایلێک دەکڕین؟ بە ناوی خوا خۆی کڕینی هەر ئامێرێکی ئەلکترۆنی ئەگەر مۆبایل بێ یا لاپتۆپ بێ یا کۆمپیوتەر بێ بەپێی ئەو کەسەی کە ئەیەوێ ئامێرەکە بکڕێت دیاری ئەکرێت یانی ئەو کەسە ئیش و کارەکەی بۆچی ئەیەوێ ئەو ئامێرە بکڕێ ئیشی چی پێ ئەکات پێویستیاتی چییە کە ئەیەوێ ئەو ئامێرە بکڕێت دیاری ئەکات کە چ شتێک لە بازاڕە هەڵبژێرێت بەپێی نرخەکەی مواسفاتەکانی تر لە ڕامی لە پرۆسیسەری لە هەر شتێک کە بیەوێت هەندێک جار هەندێک کەس هەیە کە ئەیەوێ مۆبایلێک بکڕێ ئەچێ دەڵێ باشترین مەسەن مۆبایلم ئەوێت خۆی نازانێ بۆچی بەکاریێنێ یعنی ئەبێ پێشتر تۆ ئیشی ئەو مۆبایلە دیاری بکەیت کە خۆت خەریکی چی پێەکەیت ئینجا دیاری بکەیت کە چ مواسفاتێک کە چ لاپتۆپێک چ مۆبایلێک هەر شتێک کە ئەتەوێ بیکڕی بچیتە بازارەوە بیکڕی نرخەکەی دیاری بکەیت شتێکی تریش کە زۆر گرنگە دیاریکردنی ئەو بودجەیە کە بۆت داناوەتەوە بۆ نمونە جاری وا هەیە تۆ ئەتەوێت شتێک بکڕیت ئیشێکی زۆر زۆر قورسی پێ بکەیت بەڵام پارەکە دەوە نایەنێت کە ئەو شتەی پێ بکڕیت یعنی ئەبێ هەم بودجەکەی کە بۆت داناوە پارەکەی کە بۆت دیاری کردووە هەم ئەو ئەرک و ینی کارانەی کە دوایی پێیەکەیت پێکەوە لە یەکی بیت کە بتوانی شتێکی موناسب و ڕێکوپێک بۆ ئیشەکەی خۆت بکڕی. زۆر باشە کاک زانا، کەواتە کەسێک کە بەتەمای کڕینی ئامێرێکی ئەلکترۆنییە چۆن ئەم بابەتە ڕێک بخا لە بەینی بودجەکەی کە خۆی بۆی داناوە و هەروەها ئەو تایبەتمەندیانەی کە ئەو پێویستێتی لە ناو مۆبایلەکەیان لە ناو لاپتۆپ و ئایپادەکەیان هەبێت؟ خۆی لە لاپتۆپ یا لە مۆبایل کە تۆ دیاریت کرد ئیشەکەت چییە بودجەکەشت دیاری بوو ئەو کاتەیت بەپێی ئەو بودجەیەت مواسفاتی مۆبایلەکان یا لاپتۆپەکان کە ئەتەوێ لە بازارا بیکڕی دیاریەکەیت و سعرەکانی ئەپرسی نرخەکان لەو نرخەی تۆ کە دیاریت کردەوە بووی ڕیزیانەکەی بە پێی مواسفاتەکانیان مەسەن پرۆسسەری سرعی چەنە ڕامی چەنە هاردی چەنە یا حتا ئۆئسەکەی بۆ نمونە ئێستا لە مۆبایل ئێمە iOS مان هەیە و ئەندرۆیدمان هەیە ئیشەکەی تۆ بە کامیانە ڕوە هەندێک جار کەسێک هەیە بۆ نمونە programming ە خۆی پرۆگرام دروستەکات و زوو زوو پرۆگرامەکان تاقیەکاتەوە لەوچێ نتوانێت لەسەر iOS ئەو ئیشە بکات ئەبێ مۆبایلێکی ئەندرۆید بکڕێکە بتوانێت ئەویشی لەسەر بکە یا هەر ئیشێکی تر تۆ ئەم شتت کە جیا کردەوە لە بینی ئەم دوانەیە چونکە براندەکانیش گۆڕانکاری لە نرخیانە زۆر زۆرە هەندێک جار براندێکی بەناوبانگ هەمان مواسفات کە لە براندێکی ترا هەیە کە ناوبانگێکی نییە نرخەکەی گرانترە ئەو کاتە تۆ بڕیارە دەی کە ئیشەکەی تۆ بەوەیان ئەڕوا کە براندێکی ناوبانگیشی نییە بەڵام مواسفاتەکانی ئەوەی تۆی پێ جێبەجێ ئەکرێ ئەویان وەرەگری لە بازارای کڕی بەڵام زۆر جار زۆر جار ئەوانەی کە براندی نوێن کە هێنە ناو بازاڕەوە دوایەوە کە تۆ مەسەن ئەیکڕی دوای ماوەیەک بەکاری هێنی لەوە چێ پارچەی دەست نەکەوێت لەوە چێ لە بازارە هەر نەمێنێ لەوە چێ وەکالەتی نەمێنێ ئەو گرفتانەش دروست دەبێت لەو حاڵەتانەیە. کاک زانا لە ئێستادا زۆرێک لەو مۆبایلانەی نازانم بۆ لاپتۆپ ڕاستی لە نێو بازاڕا هەن مۆبایلی سینی ینی بتوانم لەو خەریکە دەسەگرێ بەزە بازاڕە ئەمانە چۆن چۆنیە خەڵک ینی زۆر جار نرخەکەشی بەرزانترە بە بەرامبەر مۆبایلێکی دیکە بەڵام ینی چۆن چۆنی مامەڵی لەگەڵا بکەین چۆن بتوانین کە شتێکی باشیان تیا هەڵبژێین لەوەری کە زۆر لە نێو بازاڕدا. خۆی ئێستا بە گشتی هەموو ئامێرە ئەلکترۆنیەکان تقریبا بڵین لەوەچێ هەڵە نەبێ بڵین هەر هەمووی 100% ئامێرە ئەلکترۆنیەکان لە سین دروست دەکرێت بەوانەشی کە مەسەن براندی ئەمریکی یا هەر براندێکی ئەوروپی تر بن. مەعمەلی دروستکردنەکەیان هەر لە سینە. چەند هۆکارێک هەیە کە سین ینی ئەتوانێ ئەو ئامێرانە دروست بکات بە نرخێکی زۆر هەرزانیش بخاتە بازاڕەوە. یەکەم دەستی کار لەوێ زۆر زۆر هەرزانە، مەوادی ئەوەلیە زۆر زوو دەسەکەوێ و هەرزانە. ئینجا مەعمەلەکان ئەو کارخانانەی کە لەوێ دائەنرێت گرفتێکی ئەوتۆی مەسەن زەریبە و ڕۆتیناتی کەمترە. بەڵێ ڕۆتیناتی ئەو مەعمەلانە کەمترە، مەسەن زەریبات و شتی کەمترە لەسەریان. بۆ نمونە کۆمپانیای ئەپڵ خۆی کۆمپانیایەکی ئەمریکیە، بەڵام هەموو مۆبایلەکانی لە صین دروست ئەکرێت، دیزاینەکەی لە ئەمریکا ئەکرێت، مۆبایل سەرەتایی ئەوەی کە نمونەیە نموزەجیە لە ئەمریکا دروست ئەکرێت، بەس دوایی بۆ دروستکردنی ڕێژەی زۆر ینی ڕقەمی زۆر لەو مۆبایلە لە صین بەرهەمەهێنرێ، بەڵام بەپێی ئەو ماسفاتانەی کە شەریکە ئەمریکیەکە دروستی کردووە و دایناوە، بەڵێ بەپێی ئەو ماسفاتانەیە. ئینجا ئەم شەریکانە ئەو گرفتانەیان هەیە، ینی کە لە وڵاتەکانی تر دروست ئەکرێ زەڕیبە ئەچێتە سەری، ڕۆتیناتی هەیە، ئەو مەسەلەن دەستی کارە لەوێ گرانە، مەوادی ئەوەلیەکە کە ئەگاتە ئەو کارخانەیە زۆر زۆر بە نرخێکی بەرزەگات. لەبەرەوە هۆکارە سین توانیوێتی ئێستا تقریبا بازاری ئەلکترۆنیاتی جیهان لە تەلەڤزیۆن و لە لاپتۆپ و لە مۆبایل هەر هەمووی داگیر بکات. زۆر ڕاستە کاک زانا، لەسەر ئەو پێکهاتانەی ئامێرە ئەلکترۆنیەکانی تر هەر لە ڕام و هارد و processor و نازانم ئەم بابەتانەوە کۆمەڵێک زانیاریمان بیتێ بۆی کە بزانین کەسێک مەسەلەن پێویستی بەوەیە کە ڕۆژانە تەلەفۆنێکی زۆر بکەیان، ڕۆژانە وێنەیەکی زۆر بگریان، ڕۆژانە کۆمەڵێک پرۆگرامی جیاواز لەناو مۆبایلەکەیا بکاتەوە، ئەمە چ جۆرە تایبەتمەندیەک لەناو مۆبایلەکە یاخود لەناو لاپتۆپەکەیا هەبێت، مەسەلەن ڕامەکەی چەند بێت، processor ەکەی چەند خێرا بێت، quality کامێراکەی چۆن بێت، هەندێک زانیاریمان بێت لەم بابەتە. ئەساسیاتەکان لەناو لاپتۆپ و لەناو مۆبایلە تقریبا سێ شتی ئەساسی زۆر زۆر گرنگە، ڕام و CPU لەگەڵ memory یەکەی، حەجمی قەبارەی وەرگرتنی داتاکانی. شتێکی تریش کە گرنگە motherboard ەکەیتی، بەڵام سێ ئەساسیاتەکە کە لە تەسیر لە ئیشوکاری مۆبایلەکە دەکا ئەو memory و ڕام و CPU ەکەیەتی. زۆر جار کە تۆ سەیرەکەی بۆ نمونە مۆبایلێک دەوێت ئەتەوێ زۆرتر ڕسمی پێ بگری یا مەسەن لە social media بەکاری بێنی، ئەو کاتە بێ سەیری کامێرای مۆبایلەکە بکەی. ینی کامێرا خۆی زۆر تەسیری لە هینی مۆبایلان نیە، ینی سرعە یا مەسەن حاڵەتێکی مۆبایل، بەڵام ئەو کاتێک کە تۆ ئەتەوێ کامێرا بەکاربێنی زۆرتر لە مۆبایلەکە یا بێ سەیری quality کامێراکە بکەی، megapixel ی کامێراکە چەنە، zoom ی چەنە، یا مەسەن چ ئەلوانێکی هەیە کە ئەم کامێرای ئیسفادەی بۆ تۆ هەبێ. ئەم کامێرانە کە لە مۆبایلەکانە زۆرتر بەکارێت، هەندێ جار کە مەسەن ئەوترێ 100 مێگاپیکسل، مەسەن 62 مێگاپیکسل، ئەوانە هەمووی دوایی بە پرۆگرام دەستکاری ئەکرێتەوە، چونکە megapixel ی کامێرا ئێستا کامێرای ئەعتیادی کە فۆتۆیە یا مەسەن تەسویرە لە دەرەوە پێ ئەکرێت، بەو قەبارە megapixel ە واقعیە دروست ناکرێت. ینی ئەوانەی مۆبایلەکان هەر هەمووی دوایی بە پرۆگرام ئەکرێتەوە بە megapixel ێکی گەورە، یا zoom ەکان هەمووی digital zoom ە، ینی zoom ی واقعی نییە کە ئەم مۆبایلە لێنزەکەی zoom بکات و شت بێنێتە پێشەوە. ڕسمەکە ئەگیرێت بە quality ێکی زۆر زۆر بەرز و دوایی zoom ئەکرێتەوە یێنێتە پێشەوە. بۆ ئەبێ زۆر گرنگی بەو لایەنە بدەیت کە خۆت ئەتەوێت. ئەگەر کامێرەت زۆر زۆر پێویست نییە ئەو کاتە نایەوێ ینی بچیت مۆبایلێک بکڕی کە زۆر زۆر megapixel ی کامێراکەی بەرزە، لەبەر ئەوەش سعرەکەی بەرز بووەتەوە. ئەتوانی کامێرای مۆبایلێکی تر بکڕی کە quality مۆبایلەکە کامێراکەی نزمتر بێت و نرخێکی مناسبتری هەبێت، لەو لاوە processor و ڕام و مەسەر memory ەکەی زیاتر بێت. وەی کاک زاناوە زۆر زۆر ڕاستە، ینی تۆ بزانی چی تێ بۆ نمونە کەسێک هەیە مۆبایلەکە زۆر زۆر بەکارێنێ، ینی بیری لەوە نەکردوێتەوە کە پێویستی بە مۆبایلێکە باترێکی بەقوەتی هەبێ، ینی بیر لەوە کاتۆ کامێراکەی تۆ زۆر زۆر بەکارێنی، یانی باشترە کە تۆ کامیان لە پێشتر بێ ویان پێش بخەی. بەتاکید وایە. خۆی مەسلەی باتری یا هەر ئامێرێکی ئەلکترۆنی هەموو بەشەکانی تەمەنێکیان هەیە، تەمەنێکی دیاریکراویان هەیە. ئەم تەمەنەش ئەوە نییە کە بڵێ تەمەنەکەی تەواو بوو تر بە هیچ شێوەیەک ئیش ناکات. ئەو تەمەنەی کە بۆی دانراوە لەو تەمەنەیە باشترین ئیش بۆ تۆکە، ینی ئەو ئیشەی کە بۆی دانراوە بە quality ێکی باش پێشکەشی تۆ یەکە، بەس کە تەمەنی تەواو بوو quality ئەویشە دابەزێ تا کەم کەم کە ئەگاتە سفر، quality شەکەی ئەگاتە سفر. بە تایبەت باتری لە ئامێرە ئەلکترۆنیەکانە تەمەنی تقریبن دیاری کراوە تەمەنەکەشی بەپێی cycle شارژبوونەوەی ئەو باتریە ینی تۆ بۆ نمونە باتریەکی مۆبایلت هەیە بۆی دانراوە 500 جار شەحن بکرێتەوە یعنی 500 جار ئەم باتریە پڕ ببێت و شەحن بکرێتەوە تەمەنی تەواوە بێ ئەو باتریە هەر ئامێرێکی ئەلکترۆنی لاپتۆپ یا مەسەن هەر شتێکی تر کە باتری لەگەڵ پرۆگرامش ئەینووسێت یعنی ینی مۆبایلەکەی بەرێ لە توانی بیدۆزیتەوە کە چەند جار دراوە لە شەحن زۆر جار دەستکاری ئەکرێ ئەوانە ئەوە دەستکاری بەڵێ ئەوانە دەستکاری ئەکرێ لە ناو پرۆگرامەکانە دەستکاری ئەکرێت چەند جار دراوە لە شەحن یا بۆ نمونە چەند جار باتری full کراوە یا ڕێژەی حتا باتریەکە لە ناو ئێستا مۆبایلەکانە هەیە بەڵام ئەوەش دەستکاری ئەکرێت بە پرۆگرام گۆڕانکاری بەسەرایەت کە ئەو ڕێژەیە بۆ نمونە تۆ دوای دوو ڕۆژ بەکاری ئێنی 2% لێکەمە بێتەوە من دیارە بە پرۆگرام بەرزکراوەتەوە دوای ماوەیەکی کەم مەسەل مانگێک دوو مانگ ڕێژەکە ئەچێتەوە ئەو ڕێژە ئەسلیەی خۆی یعنی کە بە پرۆگرام دەستکاری کرا جا هەموو بەشەکانی حتا ڕام کە ڕام زۆرترین تەمەنی هەیە لە ناو ئامێرە هینەکان لە ناو ئامێرە ئەلکترۆنیەکان بە تایبەت لە ناو کۆمپیوتەرە. کاک زانا ڕوونی بکەنەوە بۆ زۆرێ لە بینەران لەوانەیە نەزانن ڕام بۆ چی هەیە؟ ئەرکی چیە؟ ڕام لە ناو کۆمپیوتەر یا لە ناو مۆبایلە بۆ ئەوە بەکارێت کە تۆ داتایەک ئەکەیتەوە ڕاستەوخۆ لە ناو هاردەکەوە نایکاتەوە ئیلا بێ بچێتە ناو memory یەکی موقتەوە processor یا CPU کە لەگەڵ ئەوە تەعامولەکە لەگەڵ ڕام تەعامولەکە پرۆگرامەکە ئەچێتە ناو ئەو ڕامەوە CPU ەکە لەو ڕامە ئەیخوێنێتەوە و پیشان دەیا لە ناو شاشەکەیە ڕام بۆ ئەوە بەکارێت بۆ نمونە گەر قەبارەی ڕامەکەت کەم بێت پرۆگرامێکیش بکەیتەوە تۆ زیاد لە قەبارەی ڕامەکە بێ ئەو کاتە مۆبایلەکە یا جامە بێ یا restart دەبێتەوە بەدەستەوە زۆر جار و حاڵەتە ڕوویاوە یا مەسەن چەند پرۆگرامێک بکەیتەوە بە تایبەت لەسەر کۆمپیوتەر کەسانێک هەیە مەسەن ئەڵێ کۆمپیوتەرەکەم خاوە بێتەوە جاری وایە 20 دانە پرۆگرامی کردوێتەوە بەسەر یەکەوە پرۆگرامێکی تر ئەکاتەوە کۆمپیوتەرەکەی جامە بێت هیچ جوڵەیە ناکە هەندێک جار کە تۆ ئەتەوێ مۆبایلێک یا کۆمپیوتەرێک بەکارێنی ئەبێ سەیری ئەوە بکەیت لەو کاتەیە هەندێک پرۆگرامت پێویست نییە لەبەرەوەی بتانی ئەو پرۆگرامەی کە ئێستا پێویستە و ئیشی پێەکەیت بە جوانتر و بە خێراتر ئیش بکات پرۆگرامەکانی تر کە ئیشت پێی نییە دایخەرەوە هەم لە مۆبایلە هەم لە کۆمپیوتەرە. کاک زانا پێوەرێکمان هەیە بڵێین پێویستەکە مۆبایلێک بۆ نە ساڵ بگۆڕین یا لەم مدەیە بۆ ئەو مدەیە لاپتۆپەکەمان بگۆڕین شتێکی وامان هەیە لە ڕووی زانستیەوە؟ پێوەرێکی دیاریکراو نییە بەس ئەوەی کە مەسەن کۆمپانیەکان خۆیان دیاریەکەن بۆ نمونە هەندێک لە کۆمپانیای ئەپڵ یا مەسەن ئەو کۆمپانیای سامسۆنگ یان ئەو کۆمپانیای مۆبایل و کۆمپیوتەر و شتانە خۆیان دوای ماوەیەک ئەڵێن support ی ئەو جیهازە تر ناکەین بەڵام ئەوەش تەمەنێکی زۆر زۆر ئەبات تا مەسەن support ی نامێنێت و تر software ەکە update وەرناگرێ هەندێک جار هەندێک کەس هەیە لەگەڵ version ی مۆبایلەکان ئەیگۆڕێت لەوچە پێویستیشی پێی نەبێت هەندێک کەسیش هەیە پێویستێتی بەس بە ناچاری بەکاری ئێنێ ئەوە ئەو کەسە ئەزانێت کە مەسەن خاوەنی ئامێرەکەیە بە پێی ئیش و کارەکانی ئەگەر زانی بۆ نمونە ئەم ئامێرە تر ئەوەنە گەیشتووەتە حدێک کە ئیش و کارەکانی زۆر بە زەحمەت جێبەجێ کرێ و دیارە تەمەنی پێشتر تەواو بووە ئیتر کاتی گۆڕینی تێپەڕیوە. کاک زانا زۆر جار باس لە version ئەکرێ هەنێک کەس هەیە نازانم زانیاری نەبێ یا چی لەسەر version ێکە کاتێ version ێکی تازەتری بۆیە بیستوێتی وەڵاوە بە کەڵک ناجارێ بە update ی نەکەمەوە ئەمە چۆن چۆنیە لە کوێ گرنگە ئێمە update ی بکەینەوە تا چەند گرنگە کە ئەم version ە version ێکی نوێ بێتە نێو ئەو مۆبایلەوە؟ خۆی تۆزێک جیاوازی هەیە لە بینی مۆبایل و کۆمپیوتەرە لەو حاڵەتانەیە هەندێک جار کۆمپیوتەرێکت هەیە ئێسەش بۆ نمونە بە ویندۆزی حەوت ئیشەکە دەڕوا تۆ ئەیگۆڕی بە ویندۆزی دە و یانزە ئەو کۆمپیوتەرە دروست کراوە لەو کاتەیە کە ویندۆزی حەوت هەبووە بە quality و بە مواسفاتەکانی ویندۆزی حەوت توانای جوان ئیشپێکردنی ویندۆزی حەوتی هەبووە کە تۆ ئەیگۆڕی بە ویندۆزی دە یا ویندۆزی یانزە بە تەئکید ئەو کۆمپیوتەرە و کەفایی نامێنێ یعنی ئەو توانایی نامێنێ کە پێشتر هەی بۆ ئیشی پێ بکرێ مۆبایل تۆزێک جیاوازترە هەندێ جار مۆبایل کە update دەکرێتەوە هەندێ هین شت هەیە لە ناو مۆبایل یان ناو ئامێرە ئەلکترۆنیەکان پێ ئەوترێ firmware ئەو firmware انە لە ناو chipset ەکان دائەنرێ پەیوەندی بە software ئەسلیەکەوە نییە ئەوەشی لەگەڵ update دەکرێتەوە لەبەرەوە ئەو chipset ە بتوانێ لەگەڵ ئەو iOS یا لەگەڵ ئەو ئەندرۆیدەیە کە تازە update کراوەتەوە ئیش بکات زۆر جار ئەگەر مۆبایلێک update دەکەیتەوە هەندێک جار باشترە بێت ئەنی کە update یەکەیت ئیش پێکردنی پرۆگرامەکان باشترە بێت. هەندێک پرۆگرام هەیە هەتا لە version ی کۆنی ئینەکانە ئیش ناکات ینی iOS ەکە یا مەسەن ئەو OS ەی کە لەسەر مۆبایلەکەتە ئیش ناکات ناکرێتەوە ئیلا ئەبێ بچی تۆ update ی بکەیتەوە لە حاڵەتێکە ئەوە باشتر وایە کە تۆ update ی نەکەی کە ئەم مۆبایلە دەزانی توانایی هەڵگرتنی ئەو ئینەی نیە ئەو iOS ەی نیە ئەمەش چ حاڵەتێکە زۆر جار تۆ دوای مەسەن سێ ساڵە ئەمەت مۆبایلت کڕیوە ئیشی پێەکەی ئێستا خەریکەتر iOS ەکە شەریکە ڕایەگرێ بە یەکجاری نایەڵێت تۆ update ی بکەیت هەر نزیکی ئەوە بۆتەوە کە update ی خۆی ڕایگرێ جا ئەو کاتانە تۆ باشتر خۆت نەیکەی پێش ئەوەی کە شەریکە ڕایگرێت لەسەر version ێکی کۆنتر بمێنێتەوە زیاتر ئیشت بۆ کاتا version ێکی تازە چونکە زۆر زووتر سەریعتر خاوە بێتەوە. زۆر باش کاک زانا ئەو ڕێگای بەکارهێنانە چین کە زۆر زوو مۆبایلەکانمان خراپەکە پێمان بڵێ بۆی خۆمان لێ بپارێزین و مۆبایلەکانمان و ئامێرە ئەلکترۆنیەکانمان تەمەنێکی زیاتریان هەبێ بەدەستمانەوە. خۆی ئامێرە ئەلکترۆنیەکان کە وەکو باسمان کرد تەمەنێکی دیاریکراویان هەیە هەموو بەشەکانیان هەن لە باتری و ڕام و processor و motherboard و ئەوانەوە دووسێ شت زۆر زۆر کاریگەری هەیە یەکێکیان گەرمای زیاد لە حەد لەگەڵ سەرمای زیاد لە حەد ئەو دوانە بە تایبەت دوژمنی باترین باتری مۆبایل بە گەرما زۆر زوو تێگەچێ زۆر زوو کەفای خۆی دا بۆ لاپتۆپیش مومکینە بۆ لاپتۆپیش زۆر جار لە نێو سیارەکە بەجێهێشت و خۆرێکی زۆر بەڵێ بەڵێ زۆر زۆر تەسیرەکات لە گەرما تەسیر لە باتری ئەکات لە بەشەکانی تریش تەسیرەکات بە زیاتری تەسیری لە باتری مۆبایل یان لاپتۆپەکە هەیە سەرمای زیاد لە حەدیش ئایناشتە تەسیری لێ هەیە جا باشتر وایە هەندێک جار کە تۆ مۆبایلێک بەکارەیەنی ئەگەر زانی زۆر گەرمە بێ cover ی مۆبایلەکە لێکەیتەوە چونکە ئەم cover انە کەپس کراوە ینی نایڵێ زۆر فێنکی مەسەن ئەو مۆبایلە فێنک بێتەوە cover ی مۆبایلەکە لێکەیتەوە کاتێک کە ئیشێکی زۆری پێکەی مەسەن gaming ئەوانەی کە ئیشی game ەکەن یاری شت لەناو مۆبایلە شاشە زۆر بەکارێنێ processor زۆر بەکارێنێ ئەو لە نەتیجەی ئەو مۆبایلە زۆر گەرمە بێ باشتر وایە cover ەکەی لێکەیتەوە یا لە شوێنێکا مەسەن ئیشی پێ بکەیت کە گەرمایەکی زۆر نەبێت یا فێنکیەک هەبێ یا گەر بتانی fan ێک پانکەیەکی بچووک بۆی داگرسێنی کە فێنک بێتەوە لەو کاتێک کە ئیشە زۆرەکەی لێ دەکرێت یا لە کاتی شەحنکردنەوە کە یەی لە شەحن ئەم مۆبایلە لە شەو تا بەیانی بەجێ نەیەڵی لەسەر شەحن چکەوە زۆر زۆر تەسیری هەیە کە شەحنی ئەم مۆبایلە full بوو ئیتر گەرمی دروستەکە لەسەر مۆبایلەکە لەوە چێ ئەم مۆبایلە زیرەکانە هەر هەمووی بڵیت مەسەن خۆی ئۆتۆماتیک شەحن ڕاگرێ بڵێ وایە بەس دووزە هەر داخلی ئەم مۆبایلە ئەبێت نەتیجەیا گەرمی دروست دەکات لەسەر مۆبایلەکە ئەبێتە هۆکاری دابەزینی تەمەنی باتری مۆبایلەکەت لە کۆمپیوتەر یا لە مۆبایلە باشترین وایە لە شوێنێکی ینی فێنک زۆر گەرم نەبێ ئیشی پێ بکەیت یا هەڵگرتنیشی حتا هەڵگرتنیشی لە ناو سیارەیە کە بەجێ هێڵی گەرمایەکی زۆر لێدا یا لە ناو لە ماڵەوە لە شوێنێک هەڵیەگری کە مەسەن دووسێ شت کەوتوت سەر یەک گەرمایەکی زۆری هەیە بۆ هەردووکیان بۆ مۆبایل و لاپتۆپیش خراپە. زۆر باشە زۆر سپاس دەکەین کاک زانا محەممەد شارەزا لە بواری IT یاخوا بەخێر بێی سپاس زۆر بەخێر بێی کاک زانا سپاس بۆ زانیاریەکانت زۆر بەخێر بێی دووبارە.